تماشاوانە لە عزیز وقت و خیر خەوەرە لە ئیمڕۆ لە ئستدیۆ تیش وەگەر هاوکارەی لەم پیشکەشتان کرد دەستپێک سەرخەتە خەوەرەکە زیاتر لە 45 لە سەد هاوسەرگیریەکان لە ئیران سەرکەفتی نیە زیاتر لە 150 سەرپەس و ڕیانە خەڵك لە ئاوایی سۆڵاوە لەلایەن ڕژیمە و دەست وەسەریان گریاست وەبوونەی ڕۆژە خوێندکارە کورد لە کوردستان چالاکی تەبلیغی وەڕێوچی شۆفێری تاکسیەکان لە بووکان دەستدانە سەرمانگرتن دریژەی خەوەرەکان لە بەرەبەرەی دوازدەی گوڵان ساڵڕۆژە شەهیدکردنە سمایل شەریفزادە کە وە ڕۆژە خوێندکارە کورد ناونەریاس ئەندامەی لە جەنبەشتە خوێندکاری لە دیموکراتی کوردستان لەسەر مەزارە شەهید سمایل شەریفزادە پەیامە وەفاداری وەگەر ڕیبازە شەهیدان نوەو کردن لە بەرەبەری دوازدەی بانەمار ساڵڕۆژی شەهیدکردنی ئیسمایل شەریفزادە کە بە ڕۆژی خوێندکاری کورد ناودێرکراوە ئەندامانی یەکەتی خوێندکارانی دیموکراتی کوردستان لەسەر گڵکۆی شەهید ئیسمایل شەریفزادە پەیمانی وەفاداریان لەگەڵ ڕێبازی شەهیدان نوێ کردەوە ئەندامانی یەکەتی خوێندکارانی دیموکراتی کوردستان بە بڵاوکردنەوەی تراکت و پۆستێری تایبەت ڕۆژی دوازدەی بانەماریان بەرز راگرتو بەردەوامی خۆیان لە درێژەدانی ڕێگە و ئامانجی شەهیدانی ڕێگەی ئازادی و ڕزگاری کوردستان دووپات کردەوە هەروەها ئەندامانی تێکۆشەری حیزبی دیموکراتی کوردستانی ئێران ڕۆژی دووشەممە ڕێکەوتی پێنجی بانەمەڕ لە شاری سنا بە بۆنەی دوازدەی بانەمەڕ ڕۆژی خوێندکاری کورد بە بڵاوکردنەوەی تراکت و پۆستێری تایبەت بەو ڕۆژە بە شێوەیەکی بەربڵاو لە نێو شاردا چالاکی بەرینی تەبلیغیان بەڕێوە بربوو گڵکۆی شەهید ئیسمایل شەریفزادە چەندین ساڵ لەمەوبەر لەلایەن هێزەکانی سوپای پاسدارانەوە تێکدراوە و ئاسەوارەکانیان سڕیوەتەوە شەهید ئیسمایل ڕۆڵێکی گرنگ و شوێندانەری لە بزووتنەوەی کورد لە کوردستانی ڕۆژهەڵاتدا هەبوو هەر بەهۆی ئەم شوێندانەری و پێگەی بەرزی نابراو وەکو سیمایەکی خوێندکاری لە جوڵانەوەی نەتەوەی دیموکراتیکی کوردستاندا ناسراوە شەپوڵی وارانە وەهاری کوردستان گردەوەر لە ناو چەند ڕۆژە وەرین وارانە وەهاری شارەکانی کوردستان و ڕۆژهەڵات گردەوەر لە زۆرمە شارەکان واران وەڕەفت وارییە لە زۆرمە شارەکانە کرماشان و ئورومیە ئەو خەیاوانەکان گردیە سەر وە پێی زانیاریەکان کەش و هەواناسی پلەی گەرما فەرە ناتیەسە خوار و پرزە پرزە واران وارد هەر جرا هەورەتریەکە وە وا لە بڕی گوە شارەکان وەهازە لە سەرەتای ئیمساڵە واران لە کوردستان نەواریە و یە یەکم جارە شەپوڵە واران وەخۆر کوردستان گردیە سەر نەوارینە واران بێسە مودوو ئەوە کە خەسارە فەرەی گوەژینگە بکەفت و گوڵوگیا کەمەوە بوو ئیمساڵ وەمودوە بیوارانی خەسارە فەرەی گوێجفتیارەی ڕەسیە لە زۆرمە شارەکانیش وەمودوە نەوارینە واران ڕژەی ئاو سەدەکان فەرە لە ئاستە ئستاندار کەمترەو بیە ئی شەپوڵە وارینە تا ئاخرە هەفتە وەردەوامە و ڕژەی وارینەکان لە شارەکانە کوردستان جیاوازە دوو ژن و سێ پیاوی چالاک لە شارە بانە دەستوەسەر کریان ڕێکەفتە سێشەمە شەشە گوڵان پەنج چالاکی کورد و ناوەکانە حسن عزتی، نیشتمان رحمتی، سعید محمدی، پروین فلاحی و عمر سلیمانی خەڵکشار بانە لەلایەن هازامنیەتیەکانە و دەستوەسەر کریان. لە بەرەبەرەی ڕۆژە جەهانی کارگەرەیل هازامنیەتیەکان ئی پەنج چالاکی کوردە و بی بەلگەی قانونی دەستوەسەر کردنە. دەستوەسەرکردنە ئی پەنج هاوڵاتیە وەگەر توندوتیژی بیە و هازامنیەتیەکان دەستکردنە سەر بڕێک لە وەسایل شەخسی ئەوان وە تایبەت مۆبایلەکانیان. ومدوه گیریان و تومتی که و پال ای حوالاتی لخریاز هیچ زانیاری اگل وردست نیه. ومدوه سما و حلپرکه هرشه و دیوتی لبسکتبالیست پاریزگای سنه کریا. لدیوه ولاوبین و ویدوه اگل سما و حلپرکه گروه اولا دیوتی لبسکتبالیست شیده پاریزگای سنه ومدوه بردنوهان لبازی اگل وەرپرسی لە پەیوەندیدار ڕژیم ئیران هەرشە لە دوێتەی لە کردنە ئەو ویدوە لەسەر لاپەڕەی تووڕە کۆمەڵایەتیەکانیان بسڕنە و کەسانێک لەلایەن هراستە ئوستانداری و ئیدارەی گشتی وەرزشی پاریزگای سنە پەیوەندی وەگەر ئەو دوێتەی لە وەرزشوانە گردنە و داوا وەلیان کردنە کە ئەو ویدوە بسڕنەوە ئەو دوێتەی لە وەرزشوانە لە وەرایوەری هەرشەی لە وسانە و جووەویان نەیانەسە و
زیاتر له 45 لسده هاو سرگیریگان له ایران سرکفتینین و پی آمارگان له هر سگ له جیان هاو بش یکیان و طلاق رسید. کارناسیل کومل ناسی و درون ناسیل سرکی ترین مدو زیایبون طلاق له ایران و نزبون آست هاو سرگیری حلو گرنس سر نوین بانانیک امید بخش. و پی تحقیقات کومل ناسیل و شارزایل ایباوتا بیکاری هجاری و نوین درامد لگرنگ ترین مدوگان طلاق تینه هساو. پیکا آمارن کو راپور نوچگیهان سر بر راجمه ایرانی بلاو کرنه جه هر سی زواجان یک جوان راستی طلاقتان حاتیه که 45 جسادی او زواجانه سرکوتی نبونه. آمارن راجمه نشان دادن که جه هر سی زواجان ده سال 1400 آروژی ده یک جوان راستی طلاقتان حاتیه. لیرانه جه سال 1390 دان حتان سال 1399 آروژی است زواج کردن زیده تر جه 36 جسادی دا کتیه و ریجه یا طلاقدان جی 28 جسادی بلند بویه و نیزی 8 جسادی طلاق که هاتنه کرن با آوائی ریکوتنا میروجنان بویه. پیکا آمار این رژیمه زیده آمار طلاقدان ده 5 سال دست پیکا جیان امیر و جنان ده بویه. ده ایرانه ده گلک زواجیم بزوره هنه که آواجی یک جساده ما طلاقدانیه. یک دنج سده من گرینگ آ طلاقدان ده ایرانی ده آست و هجاریه. به سده ما نبونا کارو ده ها تک بو پاشه روژه و بلند بونا نرخا کرو پلان جوان خواهش زواج کرن ده پاریزن. هر او هجاریه یکو ده به سده ما بلند بونا ریجه یا طلاقدانه. زیاده لسد و پنجه سر پس و ریان خلق لآوائی سولاوه للاین رژیم و دست گریاس سری، و پی حوالی که رسیس نواند تیشک هز انتظام یگان رژیم ایران و پشتیوانی اداره آگاهی شهر سولاوا پنشمه ورین ریکفت یک گلان 1401 خوری دست و سر زیاده لسد و پنجه سر پس و ریان دو کس لآوائی چور گردنه. به پی حوالی گیشتو به نواند حوالی تیشک هز انتظامی رژیم ایران به پشتیوانی اداره آگاهی شهر سولاوا روژی پنجشنبه رابردو رکوتی یکی بانماری 1401 هتاوی دستیان بسر زیاتر لا 150 سر مرومالاتی دو کز لاگوندی چوری سر بمریوان گرتوا. سرساوی که اگادار باسی لوا کردوا که دو کسا بناوکان مختار و سیروان سر رای اوی که زیاتر لا 150 سر مرومالاتکان لزاود کراوا للاین هزکان انتظامی و آگاهی و بیرزی زوریان پکراوا. دو کسا لروژی یکی بانمروا سبارت باو تالانکاریانی هزکان رژیم ایران سکالایان بو هر نواندکی دیکی رژیم بردوا بیولان ماونتوا. سرچاوکان بازلاو دکن او مرومالاتی که دستی بسرده جیراوا هموی لنو هزکان رژیم داد دابش کراوا. روژی سیشمه را بردوش رکوتی سی خاکلیوا لگوندی شاوانی سر بشارشنو هزکان سپای پاسداران زیاتر لبیس سر مری مردارکان که بفروشتن بربوی بازار دستیان بسرده گرپو. هروها ماویک پیشریج لگوندی بلکی سر بشاری بانا، سپای تیرورستی پاسداران به هیزه کی زوره و حالی کتابوی سر او گونده و زیاد لسد و هشتا سر مره او خلکهان به تالان بربو. شوفر تاکسیگان لبوکان دستان منگرتن و پی حوالی که وناوند تیشک رسیه ریکفت سشمه شش گلان 1401 خوری شوفرگان تاکسی تلفنی و تاکسی زرد لشار بوکان و مدو کمی کرایگانیان دست دانستن من گردن. ای شوفره لدوا کردنه که وزیترین وقت کرایگانیان زیای بکن. چند کس لشوره شهرداری اره آرام کردن شوفر تاکسیگان قول دانست پیان که تا 15 گلان کارگانیان جیوجی کن و کرا تاکسیگان فره وکن. و پیزانیاریگان گارد تایوت لشون منگردن شوفر تاکسیگان بینه و اجازه و کس نیانه وینو فیلم حل بگرن و هازه چکدارگان رژیم اره هر اگریگ لناکاو و سرکت کردن خویان آماده کردون. هر جوره شوفرگان یش و او چند کس لشوره شار بوکان اعلام کردون. ایوه و خودانو قول دینو چون لراسیه و شوره بیس گیچل سرکی اره ایمو خلق شار بوکان. و تقیه از انتظامیگان لجاده پیران شهر محبت هاولاتی اگزامدار بی. ریکفت سشمه شش گلان هاولاتی کردی گوناو کمال بایزیدپور کر خالد خلق آوائی در بکی شهر پیران شهر کفت ور تقیه از انتظامیگان لجاده پیران شهر محبت. و قصه سرچویگ آگادار از انتظامیگان و بی آگادار کردنوی ورین تقل ماشینی ای هاولاتی کرده کردنو لانجام ای حلامات پای ای هاولاتی زامدار بیا. هزا انتظامیگان و گمان چشت قاچاقی تقه و ماشین ای هاولاتی کردین.
ارتش اسرائیل حلامت کردی سر سوریه و چند کس نظامی کشیان و خسار مادی فریگیش ولی کفتی سو. اسرائیل لماوی ورین چندین جار حلامت کردی سر سوریه و تایوت بنکگان سپای پاسداران لی ولاتا. وزارت بروانی یا سوریه دایزانین که لئیریش مشکی اسرائیلی یا لدردور دمشقی چهار سرباز هاتن کشتن و سه سرباز جی بریندار بونه. وزارت بروانی یا رژیم بشار اسد روزا چهارشنبه 27 نیسان دایزانین که لئیریش مشکی اسرائیلی لدردور باجر دمشقی چهار سرباز وان هاتن کشتن و سه جی بریندار بونه. دوی در حقی در نوچکی هانی العربیایی را گهاندی کل ایریش مشکی اسرائیلی بو سر سوریه انبار جبلخانه حزب الله لبنانی در دور باجار دمشقی هادیه تقاندن. اروسا نوچکی هانی فرانسه ایجی را گهاندی اکو خلکی باجار دمشقی دنگه که گلگ مازن یه تحقینی به هستنه. بنکه این لشکری اوناودن گریدای رژیم ایرانی به تایبت حزب الله تروریست آلبنانی به بردوامی جعالی اسرائیلی و دینه تقاندن و رژیم ایرانی جی به بردوامی دهات خلک ایرانی با پشتوانی کردن جوان هزین گریدای خواه خرجده که. اسرائیلی حتی نها صدان ایریش لآخا سوریه با سر بنکه اوناودن لشکری یه رژیم ایرانی و حزب الله آلبنانی انجام دانه. تماشاوانیل عزیز و هاوکاری هاوریلم خواریل امروز لطیشک و پیشکشتان کردیم. ایوش توانین خوار و زانیار یگندن و ریتور کوملایت یگانو ارامان کل بکن. بنیشین خیر و خوشی.